ئێمەی موسڵمان پێویستمان بەوەیە کە دین وەکو خۆی تێبگەین. کەسی ئیماندار ئەبێت لە هەموو لایەنەکانی دین بڕوانێ، تەنها سەیری سوچێک لە دین نەکە. پێوان نەبێ دین تەنها بەشێکی بچووکە و تەنها بەو بەشەوە بیگرێ. نەخێر، دین ئاینێکی متەکامیلە و 6 کەس لە 10ەی مبەشەرە زۆر دەوڵەمەندەکانی زەمانی خۆیان بوون. تەسەور ئەکەم خودی ئەم فکرە لە سەرەتاوە لەوە سەرچاوی گرت بێ کە کافران و بێدینان بەرنامەیان بۆ داڕێژا بێت تا خەڵکی موسڵمان فەقیر بێ. جوولەکە بە کۆکردنەوەی پارەی زۆر دەوڵەتی بۆ خۆی تۆمار کرد، کردی بە ئەرزی واقع. شیعە بە خومس شەڕی جیهانەکە، ئێمەش فەقیر و ڕوت و ڕەجاڵەکان وەکو ئەهلی سوننە. خوا جەلە جەلالوه کۆمەڵی صفاتی هەیە، هەموو صفاتەکان علەما فەرموویانە لە عەقیدەی ئیسلامیە ئەبێت تەجەلی صفاتی خوا لەناو عەبدەکانی خوا بکرێت. واتە خوا جەلە جەلالوه ئەو صفەتە بەرزانەی کە هەیەتی پێی خۆشە کە عەبدەکانی ئەو صفاتە نایەن بێ. زانایان ئەفەرموون یەکێک لە صفاتەکانی خوا بریتیە لە جەمیل، چۆن تەجەلی صفەتی جەمیل لەناو موسڵمانانە ئەکرێ. إن الله جميل يحب الجمال. خوا جل جلاله یەکێک لە صفاتەکانی جەمیلە، جوانە، حەزی بە جوانیشە لەناو موسڵمانانە. چ جوانیەک؟ جوان پۆشی، جوان قسەکردن، جوان کردەوەیی، جوان دڵی، جوان ماڵی، جوان سیارەیی بە زمانی ئەمڕۆ. هەموو جەماڵەکان ڕەب العالەمین پێی خۆشە و حەز ئەکا ئەثەری ئەمانە لەسەر عەبدەکانی ببینێ. لە ئەثاث و ناوماڵە کەسی موسڵمان ئەبێ زۆر جوان بێ، ماڵی زۆر نەخشین بێ، زۆر ڕازاوە بێ. پێغەمبەرگیان صلی الله عليه و آله وسلم ئەفەرمێ با ماڵەکانتان وەکو ماڵی یەهود نەبێ، پیس و پۆخڵ بێ، پاک و تەمیز بێ ماڵی موسڵمان. جلوبەرگ و پۆشاکت پێویستە جلوبەرگێکی پۆشاکێکی جوان و پاک بێ. خۆشەویستمان صلی الله تعالی عليه وسلم جارێک لە مەجلیسێکە پیاوێکی بینی قژی شپرز بوو، یەکێک لە هاوڵانی خۆشەویست بوو. فەرمووی رأى رجلا شعثا قد تفرق شعره، قژەکانی پرژ و بڵاو بووبوونەوە. فەرمووی ئەما يجد هذا ما يسكن به شعره. ئەرێ شتێکی نییە کە قژەکانی پێ هێواش کردەوە پێی دابێنێ، ئەمە قژی پێ دابێنن، تەرتیبی کەن، دایمەزرێنن. کەسێکی بینی جلەکانی زۆر پیس و پۆخڵ بوو. فەرمووی ئەما يجد هذا ماء يغسل به ثوبه. ئەرێ ئەمە تۆزێ ئاوی دەست ناکەوێت جلەکانی پاک و خاوێن ڕاگرێ. گەنجێکی بینی دانی زرد بوو. فەرمووی حەز ناکەم ئیمانداران ببینم دانیان کلسی پێوە بێ. لە هەموو بوارەکانی ژیانە جوانی صفەتی ئەهلی سوننە و جەماعەتە.